بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی نبینا محمد وآله وصحبه اجمعین. چی بکەین منداڵەکانمان صالح بن؟ چۆن منداڵەکانمان پەروەردە کەین لەسەر ڕێی پێغەمبەر صلی اللە علیه وسلم و بەگوێرەی قورئانی پیرۆز؟ پێش هەموو شتێک مرۆڤ دەبێت دوعا بکە لەبەر خوای گەورە بپاڕێتەوە وەک خوای گەورە فێرمان دەکە فەرمێ ربنا هب لنا من لدنك ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقین واجعلنا للمتقین اماما خوایە گیان زوریەتەکەمان منداڵەکەمان خوایە لەسەر ڕێگای تۆ بن لەسەر ڕێگای قورئانەکەت بن لەسەر ڕێی پێغەمبەرەکەت بن صلی اللە علیه وسلم و خودایە گیان چاوەکانمان پێ ئۆقرە بگرن دڵمان پێ ئۆقرە بگری چاوەکانمان پێ ڕوون ببنەوە کاتێک دەبینین بەهرەیەکی جوانت پێداون کاتێک دەبینین پەروەردەیەکی جوان کراون کاتێک دەبینین ئێمە بووینەتە سەبەبی ئەوەی قورئان لەبەر بکەن ببنە حافظ القرآن ببنە پیاوی چاک ببنە ئافرەتی چاک خوایە گیان وایان لێ بکەی و هەروەها ئێمەش هەموومان ببین بە ئیمام لە بۆ تەقواداران، هەر کاتێک تەقوادارێک کەسێکی ئەهلی تەقوا کەسێکی لە خوا ترس کەسێکی خۆ پارێز شتێکی باش دەکا ئێمە ئیمام بین لە پێشەوە بین لە شتە چاکەکان مرۆڤ دەبێ مرۆڤی موسڵمان لە شتە خراپەکان خۆی لە دوای دوا خۆی بشێریتەوە نابێت لەگەر کاروانی خراپان بڕوا ئەگەر هەموو خەڵک باش بێ دەبێت لەگەر باشاندا بی و پێشەوا بی ئەگەر هەموو خەڵک خراپ بێ دەبێت تۆ هەر لەگەر باشەکاندا بی خوای گەورە لەگەر باشانمان حساب بکە یا ڕەبی. ئەولاد ئەو منداڵانە لە دایک و باوکێکی بە عەقدێکی حەڵاڵ پەیدا دەبن. منداڵ قرة الاعینن. منداڵ ئەوانەن کە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی مردنیان زەخیرەیە، مانیان مانای ئەوەی ئەو ئینسانە لەو دنیایە ماوە. سەلەفی صالح دەیان فەرموو ڕەحمەتی خوایان لێبی ژن بێنن بۆی نەمرن یان شوو بکەن بۆی نەمرن. چۆن نەمرین؟ کەس هەیە نەمری؟ یانی ئەگەر تۆ مردیشی بەڵام ئەولادی صالحت لە دوا بەجێ ما وەکو صەدەقەی جاریە، ولد صالح يدعو ولد صالح يدعو لك یان علم ينتفع به علمت لە دوا بەجێ بمینی یان ئەولادی صالحت لە پاش بەجێ بمینی یان صەدەقەی جاری حسێب کە نەمردووی و حساب کا تۆ لە دنیا ماوی و بەردەوام عیبادەتەکان بەردەوامن چونکە ئینسان اذا مات ابن آدم انقطع عمله عملی هەموو قطع بوون عملی نفسی خۆی بەس عملی غەیری خۆی عملی نفسی خۆی الا من ثلاث یەک لەو سیانە سەدەقەی جاریە یان منداڵ منداڵی صالح دوعات لۆ بکە کە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمی زۆر جارە مرۆڤ لە تەبەقەیەک لە پلێ دەرەجەیەکی بەهەشتا بە دوعای ئەولادەکانی دەچێتە دەرەجەیەکی بەرزتر دەڵێ یا ڕەبی چۆن ئەمن نەقل بووم لەو شوێنێکی بەرزتر خۆ من عەمەلم پێ ناکرێ هیچم پێ ناکرێن دەڵێن بە دوعای ئەولادی صالحت بە دوعای منداڵەکانت خوای گەورە ئێمە لەو ئەولادانە حساب بکە کە ئەولادی صالحین یا ڕەبی و ئەولادەکانیشمان وا لێ بکە لە دوای ئێمە دوعای خێرمان بۆ بکەن ئەتۆ کاتێک منداڵێکت هەیە لەسەر شێوەی سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم پەروەردەیەکەی لە دونیا و لە قیامەت دەبێتە مرۆڤێکی باش مرۆڤێکی گونجاو لە دونیا چاوەکانت پێ کەیفیان پێدێ پێ مرتاح دەبن بە دیتنی ئەزیەتت نادا مطیعتە پێی سەربڵندی و هەست دەکەی ژیانت بەبانە ڕۆیشتە ئەمما ئەگەر هاتوو پەروەردەیەکی خراپ بوو ماڵ وێران دەبی پەنا بەخوای گەورە. لەسەر سوننەتی پێغەمبەر چۆن صلی اللە علیە وسلم فێرە نوێژی بەیانی دەکەی دوڕکەعات سوننەتی پێش نوێژی بەیانی پێ دەکەی شەوێ فێرە شەو نوێژی دەکەی دەنگی خۆت بەرز دەکەی وەک پێغەمبەر صلی اللە علیە وسلم لە شەو نوێژەکان لەوەی منداڵەکان گوێیان لە ماڵێ بی ئوسرە ببیتە ئوسرەیەکی موسلیمە و کاسبی حەڵالیان لۆ دین و دوعایان لۆ دەکەی بە بەردەوام وەکو پێش سەرەتاش باسم کرد و هەروەها بەردەوام نەسیحەتیان دەکەی کتێبێک دانێ لەگەڵ یەکدی بخوێنەوە ببیە برادەر لەگە منداڵەکانی تازە مراهق دەبن ئەوانی گچکۆکە شەرمت لێ بکەن و هەروەها فێریان بکەی ئەوان ئیحترامی یەکدی بگرن و هەروەها فێریان بکەی ئیحترامی داک و باب بگرن فێریان بکەی قەدر و ڕێز و گەورەی قورئانی پیرۆز و کەلامی خوای گەورە بزانن و حەدیسی پێغەمبەر بزانن صلی الله علیه وسلم فێری لە خوا ترسانیان بکەی فێری جێبەجێکردنی سوننەتەکانی پێغەمبەریان بکەی صلی الله علیه وسلم لەلایان شیرین بکەی فێری ئەذکاری بەیانیان بکەی فێری ئەذکاری ئێوارانیان بکەی فێری نوێژ سوننەتەکانی پێش نوێژ و دوای نوێژیان بکەی و فێری نوێژی جەماعەتیان بکەی کوڕەکان و کچەکان فێری خۆداپۆشین و و جوان حەیا و حەشمەتیان بکەی و دەنگی خۆیان بەرز نەکەنەوە و نەچنە شوێنی تێکەڵاوی لەگەر پیاوان و فێریان بکەی وردە وردە لەسەر ڕێگەی دایە عائیشە و فاتیمەی کچی پێغەمبەر و صلی الله علیه وسلم باقی و ئافرەتانی کە پێشەوای ئافرەتانی موسڵمانن لەسەر ڕێگەی ئەوانە بڕۆن و شەو پێش بخەون بە دەست نوێژەوە بخەون لەسەر تەنیشتی ڕاست بخەون دەستی خۆیان لە بن لای چەپیان لای ڕاستیان دابنێن و ڕوو لە قیبلە بکەن و بڵێ بسمك اللهم أموت وأحيا بسمك ربي وضعت جنبي وبك أرفع فإن أمسكت نفسي فارحمها وإن أرسلتها فاحفظه بما تحفظ فاحفظها بما تحفظ به عبادك الصالحين ئەو دوعانە بخوێنی ئەوجا منداڵەکانت فێرکەی لە سەعات 10ی شەو بخەون هەتا سەعات 2ی شەو ئەگەر لەو کاتەی نەخەون دکتۆرە بەڕێزەکان دەڵێن ئەو ئەنزیمەی کەوا تەنزیمی جسمی بەشەرەکە ئەبەدەن کە بە هیچ نەخ بە هیچ بە هیچ داو دەرمانێک تەعویض نابێتەوە. ناڕژێتە جسمت، تەنزیمی قەلبت نابی، قەلبت تەنزیم نابی، دڵت، مەعیدەت، هەموو جسمت ڕێک و پێک نابی ئەگەر ئەو ئەنزیمە نەڕژێ کە غودەکی سنۆبەری لێرەی ئینسانی دا دەری دەکە بە ئیزنی خوای گەورە. ئاها منداڵەکانت بە جوانی پەروەردەکەی لە ڕووی سەحی، لە ڕووی فەهمەن، ڕوحەن، سلوکەن، لە ڕووی تێگەیشتن لە خوا و پێغەمبەر صلی اللە علیە وسلم لە ڕۆژی قیامەت و هەروەها لایەنی ڕوحی حەسادەتیان نەبێ و هەروەها سوئی ظنیان نەبێ، حوسنی ظنیان بە خوای گەورە هەبێ، سوئی ظنیان بە خەڵک نەبێ، درۆ دەلەسە و شتیان لە دڵی نەبێ، غل و غەش و ئەوانەیان نەبێ، لە لایەنی سلوکیش ئەخلاقێکی جوانیان هەبێ، نەرم بێ، دەنگی خۆیان بەرز نەکەنەوە، بە جوانی بژین، ئا ئەوە پەروەردەیەکی جوانی منداڵانە، فەهمەن، ڕوحەن سلوکەن خوای گەورە ئەولادەکانمان ساڵح بکا لەگەر هەموو لایەکی و هەروەها خوای گەورە لە دایک و باوکمان خۆش بێ خوای گەورە شیفای نەخۆشی هەموو لایەکمان بدا خوای گەورە کوردستانمان پڕ بکە لە ئینسانی باش لە مرۆڤی باش لە ئینسانی چاک و لە خواناسان و لە ئەهلی تەقوا وصلی الله علی سیدنا محمد السلام علیکم ورحمة الله وبرکاته.